کاتێک ئێمە بیر لەو شتانە دەکەینەوە کە مرۆڤ دروستی نەکردوون، ئەو کاتەی تر کێشە دێتە پێشەوە. فەرزەن بیر لەوە دەکەینەوە مێروولەیەک بۆ چی دروستکراوە؟ ئێمە زانیمان گڵاسێک بۆ ئاو خواردنەوە دروستکراوە، ئەی مێروولەیەک بۆچی دروستکراوە؟ ئەی بۆ نموونە بۆقێک بۆچی دروستکراوە؟ ئەی درەختێک بۆچی دروستکراوە؟ ئەگەر ئێمە لە بەرژەوەندی خۆمانەوە سێرکەین دەڵێین بۆ نموونە هەنجیرێک بۆ ئەوە دروستکراوە کە ئێمە بیخۆین، هەموو شتێک بۆ ئەوە دروستکراوە کە ئێمە ئەوە ئەو تەسەورەی کە ئێمە هەمانە بۆ تەسەوری ئەوەیە کە وا تەسەور دەکەین خۆمان دروستمان کردووە، بۆیە وا بیر دەکەینەوە هەنجیرێک بۆ ئەوە هەیە من بیخۆم، وەکو وابێ من ئەو شتەم دروست کردبێ هەنجیرم بۆ بگرێ ئەوەی کە پێویستمە بۆم بگرێ. بەڵام دەچینە ناو ئەو شتانەی کە فعلەن هیچ سوودینێکیان بۆ ئێمە نییە، وەزیفەیەکی ئێمە جێبەجێ ناکەن. ئەگەر بڵێین ئەوە بۆچی دروستکراوە، تەبعەن ئەوەش دەبەستینەوە بە شتێکی ترەوە دەڵێین بۆ ئەوە دروستکراوە بۆ نموونە ژینگەکەمان بۆ پاک ڕاگرێ لە پێناو ئێمە. ئێمە هەموو شتێک وا تەفسیر دەکەین لەوێوە ڕەبتی دەکەین بە ئامانجێک بۆ خۆمان کە عەلا ئەساس ئەو شتانە وەکو وابێ ئێمە وەکو چۆن ئەم شتانەمان دروست کردووە بۆ ئیشەکانی خۆمان ئەو شتە تەبعیانەش ئێمە خۆمان دروستمان کردووە بۆ خۆمان بۆ غەرەزێکی خۆمان ئەو کاتە ئامانجی دروست کردنەکەیان دەبێتەوە غەرەزەی ئێمە. بەڵام ئەمە لە ڕاستیا شتەکە ئاوا نییە. بۆچی؟ چونکە ئەسڵەن بەر لەوەی ئینسان هەبێ ئەوان هەبوون، یعنی ئەوان بوونیان پێش دەکەوێت بەسەر ئینسان. یعنی ئەستێرەیەک تۆ بڵێ لەبەر خاتی من بووە، ئەمە تەسەورێکی نییە. یعنی ئەو هەیە وەک خۆی هەیە، یعنی تۆش نەبوویتایە ئەستێرەکە هەر دەبوو. ئەوە یەک چەند نەوە ڕۆشتووە، ئێمە چەند ساڵ تەمەن دەکەین، ئێمە ئەو پەڕەکەیەوە 70 80 ساڵ تەمەنمان کرد بۆ نەوەیەک. ئەی چۆنی ترەوە سێرەیە لە پێناو منا دروست کراوە، منێک کە من ئەگەر باسی ئەوە بکەی کە ئەو نظام ئاوا ڕێکخراوە بۆەوەی من بتوانم هەناسە بدەم، ئەی بۆقێکیش هەناسە دەدا، درەختێکیش هەناسە دەدا. یانی ئەگەر ئێمە والێکی بینەوە دەبێ بڵێنەوە لە پێناو ئەو سیستەمە گەردوونیە، لە پێناو ئەوە ئافەڕەزان ڕێکخراوە کە فلانە شت فلانە شت بکە. ئەمە ئەگەر ئێمە والێکی بین، ئەگەر ئەمە تەبان بمانەوێ لە خۆمانەوە بەپێی خەیاڵاتی خۆمان ئێمە هۆکارێک دانێن.